سڵاو خۆشەویستانم، خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە بەرنامەی پەیامی تۆ دەبین و میوانی ماڵەکانتان، بە ئومێدەوەی بتوانین لەم بەرنامەیەشدا خزمەتێکی دیکە بە ئێوەی ئازیز و خۆشەویست بگەێنین. بەڕێزان ئەمشەو لە شەقامی سالمی شاری سلێمانین کە ناسراوە بە شەقامی سەوەڵەکە، دەمانەوێت گفتوگۆیەکی دیکەی هاوڵاتیان بۆ ئێوەی ئازیز و خۆشەویست بگوازینەوە، بە ئومێدی ئەوەی ئەم بەرنامەیەش جێگەی سوود و خۆشحاڵی ئێوەی بینەری بەڕێز بێت. بەڕێزان دەمانەوێت لە هاوڵاتیان بپرسین ئایا تا چەند توانای خۆگونجاندنت هەیە لەگەڵ خەڵکیدا؟ تا چەند دەتوانیت لەگەڵ خەڵکا هەڵبکەیت و کەمترین بەریەکەوتن و زۆرترین خۆگونجاندنت هەبێت؟ ئێمە هیوادارین هەموو کەسێک لەگەڵ خەڵکیدا هەڵبکات، توانای هەڵکردنی باش بێت، توانای خۆگونجاندنی باش بێت، بەدوور بێ لە هەر ڕووبەڕووبوونەوەیەک، لە هەر گرفتێک. بە ئومێدەوەی بتوانین زۆرترین خۆگونجاندن هەبێت لەنێوان هاوڵاتیانا. ئێوەی بەڕێز بینەرمان بن با بزانین پەیامەکانی هاوڵاتیان چییە سەبارەت بەم بابەتە. فەرموون. ئەبێ لێبوردە بیت. لێبوردە بیت دایم تەساموحە هەبێت ئینسانێکی سادە بیت. یعنی گونجاو نەبی لە کەسی بەرامبەرتا خەمەکانە بۆ کێ باس دەکەی یا کەسی بەرامبەرێ خەفەتی هەبوو تۆ نەگونجێ لەگەڵ یا بۆ کێ باس بکات. خۆشنەویستن و هۆکاری نەگونجان و هۆکاری دوور نەکەوتنەوە هەموو یەگەڕێتەوە بۆ ئەو قەیرانە سیاسی و ئابووری و دارایی کاکە تۆ گیرفانە خاڵیە. گیرفانە خاڵیە هەنگاویشی لاوازن. من بزانم نوعە هەڵسوکەوتێکی هەبێت کە لەگەڵ منا جیاواز بێت ئەو کاتە من مەجبور خۆمی لێ دوور خەمەوە نەگونجێم لەگەڵی. بەڕێزت تا چەند توانای خۆ گونجاندن هەیە لەگەڵ خەڵکا؟ وەڵاهی هەتا ئەو پەڕی توانام هەبێ. یەعنی لەناو کۆمەڵگا خۆ دەزانی خەڵکی جۆر بە جۆری تیایە، خەڵکی تیایە توڕەیە، خەڵکی تیایە نەرمونیانە، خەڵکی تیایە حەزی بە شەڕە، خەڵکی تیایە حەزی بە قسەی زۆرە، خەڵکی تیایە کەم قسە ئەکات، لەگەڵ ئەم جۆرە خەڵکانەدا ئەتوانی خۆ بگونجێنی؟ پێت ئەڵێم هەتا ئەوەی توانام هەبێ، یعنی جاری وایە لە ڕەمێ زۆر لە خۆ بردەش بم لەو لە زۆر شتی خۆم خۆش بووم بەس بۆی نییە خۆم بگونجێنم لەگەڵیا، بەڵام کاتێکیش بزانم ئیسفادەی نییە یەکجار لێی دوورەکەومەوە. باشە بۆ خۆ گونجاندن لەگەڵ خەڵکە جۆراوجۆرەکانە پێویستمان بە چییە بەکاری بێنین؟ وەڵڵاهی پێویستمان بە لێبوردەیی هەیە، پێویستمان بە بەخشن خۆ بەخشندەیی کە تیا بێ، تەساموحت تیا بێ. هەرچۆنێ بێت تۆ لە هەر شوێنێک بێ گەر لەگەر ئەو خەڵکانە خۆت بگونجێنی بەعزە شتەش هەیە وەکۆ پێشینان ئەڵێ گەر چوویتە شاری کوێرانەوە دەست بگرە بە چاوتەوە ئەبێ خۆت بگونجێنی هەر چۆنێ بێ لەگەر ئەو خەڵکە بێ. بەڵێ باشە. تۆ ئەو توانایەت هەیە؟ بەڵێ ئەبێ هەبێ. بۆ خۆ گونجاندن لەگەڵ خەڵکە، لەگەڵ خەڵکە جۆراوجۆرەکانی نێو کۆمەڵگا کە باش و خراپی تیایە، کە هەمە ڕەنگن، پێویستمان بە چییە بۆی کە بتوانین کەمترین بەریەکەوتن و گرفتمان هەبێ لەگەڵ کەسەکانە؟ وەڵاهی پێشەکی دەبی ئەتوو ڕوعی لێبردنت هەبێ بەرامبەر ئەو کەسانێک کە هەیە. مەسەلەکەی ئەڵێ پەنجەی دەست هەمووی وەکو یەک وانە هەیە حەسەبیە تۆ ئەبێ لەگەری نەرم بی هەیە لە تو نەرمترە ئەو ئامۆژگاری تۆەکە ئیتر ئەبێ یعنی لەگەر وەزعەکان بگونجی. بەپێی یعنی پێویستی کەسەکەی کەسی بەرامبەرێ چۆن خۆت لەگەڵ ئاگونجێ تەبیعەتی لەگەڵ ئاگونجێ یا ناگونجێ ئەگەر چەند ڕێگەیەکی تاقی کردەوە گونجا ئەوە گونجا سەرکەوتووە بی بەڵام نەگونجا بێ جیابیتەوە. دوور کەویتەوە لێ. بەڵێ دوور کەویتەوە. تۆ ئەو توانایەت هەیە کە لەگەڵ زۆرترین تەبیعەتا هەڵبکەی خۆ بگونجێنی؟ وەڵی خەڵکمانەیە لەگەڵ هەموو کەسێکا هەڵناکات بەس تۆ لە کامیانی لەمانەی کە هەڵناکەی یان لەوانەی کە زۆر هەڵەکەی؟ وەسەتم باشم مام ناوەندم نە زۆر کەمم نە زۆر زۆریشە چکاتی کە زۆر زۆر بوویت یعنی هینێکی زۆر ئەچێتە سەر مێشک فشاری مێشک ئەچێت یعنی تەحمل نامێن نات ئەوانی تەحملشی کردووە ئیهمالیان نەکەیت یعنی ئەوەنەی پێویستە وەسەت بی لە هەمووی باشترە نە زۆر زۆر بی نە زۆریش کەم بی. بە بڕوای تۆ بۆ خۆ گونجاندن لەگەڵ خەڵکا پێویستمان بە چییە؟ پێویستمان بە یەکگرتوونە یعنی یەکگرتوو بین لە ناویەکە پێویستمان بەوەیە تەباو لەبا بین بەس کوا تیای نەما بڕوا ناکەم تێ مابێت ماوە. نەچینەوە بابەوە من بابەتی کۆمەڵایەتیە خۆ گونجاندن و پێکەوە ژیان ڕەنگە لە ئێستا زۆر گرنگتر بێت چونکە لەوانەیە ئێستا زۆرترین خەم و کێشە هەبێت بۆەوەی زۆرترین. گونجاندنە هەبێت زۆرترین خەم بدەی بە باوانە؟ بە ئەکید وایە ئەگەر بۆ نمونە تۆ گونجاو نەبوو یعنی گونجاو نەبی لە کەسی بەرامبەرتا خەمەکانە بۆ چێ باس دەکەی یا کەسی بەرامبەر خەفەتی هەبوو تۆ نەگونجێ لەگەڵ یا بۆ چێ باس بکە یعنی ئەگەر گونجاو بووین ئەتوانین کێشەکانی ژیان زۆر بە ئاسانی بەرینە سەر. تا چەندێک توانای خۆ گونجاندنە هەیە لەگەڵ خەڵکا؟ تا چەند لەگەڵ خەڵکا هەڵەکەی؟ وەڵا بەپێی ئەو ئەو کەسەی بەرامبەرە چۆنە یانی تۆ بێ کاردانەوە بەرامبەر ئەو کەسە ژوابێ هەوڵبی لە کەسەکە تێبگەی کە ئەو کە تۆ لە تێنەکەی کاتی قسەی لەگەڵەکەی پێویستە خۆ بگونجێنی ئەگەر نەشگونجا ئەو کەسە. تۆ توانای خۆ گونجاندنت باشی سە بۆ نمونە نەو کۆمەڵگا جۆرەها تەبیعەتی تیا هەر لە خێزانەکەی خۆتۆ سەیر کە لەوانەیە چەند کەسێ بن چەند خوشک و برایەک بن هەرێکەتان تەبیعەتی بە جۆرە بێت تا چەند توانای ئەم خۆ گونجاندنەوە هەیە لەگەڵ تەبیعەتی تووڕەیە لەگەڵ نەرمونیانە لەگەڵ کەم دووە لەگەڵ زۆر قسەکەرە لەگەڵ کەسێکا کە بزێوە لەگەڵ کەسێکا کە دانیشتووە بێدەنگ بۆ خۆی تا چەند لەگەڵ ئەمانەیە توانای هەڵکردنە باشە؟ وەڵا بەپێی کەسەکان ئێستا بۆ نمونە کەسێ زۆر تووڕەیە بۆ نمونە دووسێ جار ئاگاداری یەکەیتەوە هەرەوە بێ بەڵام ئەگەر دوای ئەوە هەروا بوو ناچارە بیان شوێنەکە بەجێڵی یاخود تۆش بێدەنەبی. بۆ خۆ گونجاندن لەگەڵ چواردەورەکەمانە پێویستمان بە چییە بەکاری بێنین؟ پێویستمان بە تێگەیشتنە لە تاکەکانی بەرامبەر یانی پێویستە لەو کەسە تێبگەی جا لەگەڵ خزما گۆڕێ لەگەڵ هاوڕێیا گۆڕێ لەگەڵ ئەو کەسی کە نایناسیە گۆڕێ. یەکێک لە هۆکارە گرنگەکان بۆ ئەوی کە بتوانین لەگەڵ هەموو کەسێکا هەڵبکەین نیەت هێنانە لەم کەسە ئەم کەسە وەکو خۆی قبوڵمە گەورەترین گرفتیش لە لای تاکەکانەوەیە کە کە کەمترین خۆگونجاندنە لەگەڵ یەکتریا هەیە ئەویش ئەوەیە زۆر جا مرۆڤەکان وا بیرەکەنەوە ئەیانەوێ بەرامبەرەکانیان وەکو خۆیان بێت ئەیانەوێ خۆی چۆن بێت ڕێک کۆپی ئەم بێت بۆ ئێمە گەورەترین گرفتە دروستەکە لە بینی تاکەکاندا کە هەمیشە زۆرترین بەرێکەوتنیان هەیە و کەمترین خۆگونجاندنیان هەیە بۆیە گرنگترین خاڵ ئەوەیە کە بڵێ ئەم کەسەم قبوڵە نیەتمە ئەم کەسەم قبوڵە وەکو خۆی نەک وەکو خۆت ئەو کاتە تۆ دەتوانیت زۆرترین خۆگونجاندنە هەبێت وەک دەوترێ ئەو بەڕێ خۆی و تۆ بەڕێی خۆت بۆ ئێمە هیوادارین قەت وا بیر نەکەینەوە بڵێین بۆچی فڵان کەس وەکو من نییە بۆچی وەکو من بیر ناکاتەوە چونکم ئەگەر دوو کەس وەکو یەک بوون وەکو یەک بیریان کردەوە کەواتە کەسیان بیریان نەکردوێتەوە بۆ ئێمە هیوادارین کەسەکانمان قوڵ وەکو خۆیان نەک وەکو خۆمان گرفتمان نەبێت لەگە خەڵکیا چۆن ڕەفتارەکەن بڵێین نیەتمانە ئەم کەسە ئەناسین وەکو خۆی نەک وەکو خۆمان ئەو کاتە دەتوانین کەمترین بەرێکەوتنمان هەبێت بۆ ئێمە هیوادارین مرۆڤەکانمان قبوڵ بێت وەکو خۆیان بۆ ئەوەی زۆرترین خۆگونجاندنمان هەبێ و کەمترین بەریەکەوتنمان هەبێت ئەمە گەورەترین خاڵە بۆ یەکی ئێمە بتوانین زۆرترین گونجاندنمان هەبێت. لە بەڕێزتە پرسم تا چەند توانای خۆگونجاندن هەیە لەگەڵ خەڵکیدا؟ ئەوەی کە مەبەستمە کەمترین بەریەکەوتنە هەبێ زۆرترین خۆگونجاندنە هەبێت تا چەند ئەم توانایە دەیە؟ ئەزانی پێشینان ئەڵێن کاسەی پڕ ئاشتی ماڵە. ڕەنگە ئەو تەوەری کە تۆ باسی لێوەکەی مەسلەی گونجان و نەگونجان ئەزانی باز لە هەر تەوەرێکەکەی ئەبێ بگەڕینەوە بۆ سێکتەرە سیاسیەکە یعنی دەسەڵاتی سیاسی وای کردووە گرفتە سیاسیەکان ئەوە بێشومار زۆرن ئەمە یەک کاریگەری لەسەر قەیران و گرفتی دارایی هەبووە ئەمە خراپتر خراپ بەهۆی ئەم دوو فاکتەرەوە ئێجگار کاریگەری لەسەر هزر و بیری ئینسانەکان کردووە، تەنانەت برا لە برای کردووە، خزم لە خزمی کردووە. تۆ بیرکەرەوە بزانە لە ڕابردووە بەراورد بە ئەم ئێستاکەیە تیایا ئەژین، بۆ پرسە، بۆ شایی، بۆ شیوەن، بۆ هەر سەردانێکی تەبیعی، ئەم تەکنۆلۆژیایە وای کردووە تۆ بە یەک message مەسەلەن سەرەخۆشیەکی لێکەی یا پیرۆزبایەکی لێکەی. ئەمە وای کردووە جۆرێک لە غەیر موباشر پێی ئەوترێن نەگونجان، خۆ دوورخستنەوە لە تاکەکانی تر، لە دەوروبەرمان. ئەمانە هۆکارگەلێکن تەسەورەکەم دەسەڵاتی سیاسی فاکتی ئەساسی بێ بۆ ئەم نەگونجانە. ئەگینا جاران وەکو ئەگێڕنەوە لە ڕابردووە کە ئێمە لەو تەمەنا نەبووین، ئینسانەکان عادی بوون، ئینسانەکان ئاسایی بوون، شەونشینی هەبووە، خۆشگوزەرانی هەبووە، لە کاتێکیشا گیرفان ڕەنگ بێ خاڵی بووبێ. بەڵام لە ئێستادا هەندێ خەڵک خۆ گیرفانیشیان پڕە بە نوخبەیەکی کەم، بەڵام هەر ئاسوودە نین، هەر ئارام نین. تەسەور کە لەم قۆناغەی ئێستا هەتا گەنجێکی فەقیر و هەژار ڕوو لە دەرەوە کە ڕەنگە بە دەیان خێزانی دەوڵەمەند ڕوو لە دەرەوە بکەن، بۆ ئاسوودە نین، هەستەکەن ناگونجێن لەگەڵ دەوروبەرا، هەستەکەن دراوسێکەی نانی نییە خۆی دەوڵەمەنە. قەسری لە کەشکەلانی فەلەکە، بەڵام هەست بە نامۆییەک، هەست بە نائومێدیەک لە بوونی خۆی ئەکا، ئەمەش غێر مباشر پێی دەوترێن نەگونجان. کەواتە هۆکاری نەگونجانەکان لەم قەیرانەی ئێستادا و لەم وەزعە سیاسیە کە خولقاوە و هۆکارەکەشی دەسەڵاتی سیاسیە، هەمووی ئەگەڕێتەوە بۆ دەسەڵاتی سیاسی بەداخەوە. خۆ گونجاندن باشە؟ بەڵێ زۆر زۆر یعنی کەسی باشە و تێگەشی لەگەڵ زۆر کەسیشە خۆم گونجاندووە تێگەشی کەسی باشیش ئێستا یعنی تۆ بەدەستی خۆتە ئەمڕۆ تۆ بەدەستی خۆتە زمانی بەکارێنی بە شیرین بێ یاخۆ تاڵ بێ. تێگەی زمان شیرینی هۆکارە بۆی کە زۆرترین خۆگونجانە هەبێ. هۆکارێکە بۆ ئەوی کە تۆ لەناو دڵی خەڵکیە جێگەی خۆ بکەیتەوە تێگەشتین ینی زۆر شت هەیە کە تۆ تێگەشتی خۆ بگونجێنی لەگەڵە بەس بەڵام سەرەکی زمانە تێگەشتی کە تۆ لە دڵی خەڵکیە خۆ بکەیتەوە تێگەشتی ڕزای خۆ سوو بکەیت ئەمە ئەمە من زمان گرنگە. بەڵێ زمان زۆر زۆر شتێکی گرنگە لە هەموو شت لە هەموو شوێنێکە زمان شتێکی گرنگە. باش بە بڕوای تۆ زمان پێوەرە بۆی کە بتوانین زۆرترین خۆگونجانمان هەبێ؟ بەڵێ بەڵێ زمان پێوەرە تێگەشتی زۆر زۆر. خۆشویستن خۆشویستنی خەڵک ڕێزگرتن لە خەڵک تا چەند ئەمە گرنگە بۆی کە زۆرترین خۆگونجاندن هەبێ کەمترین بەریەکەوتن هەبێ؟ ئەخر هۆکاری زمانە تۆ زمانە بەکارێنی بۆ من سەم وشەشی ڕق لەگەڵ تۆیا بەکارێنم تێگەشت تۆ دڵێ باس من باش نابێ. تێگەشتی من ئەتوانم لەو کاتێ بەس بە ئەگەر لە دڵیشەوە تۆم خۆش نەوێ تێگەشتی ئەتوانم بە زمان بۆتی دەربڕم کە من کەسێکی باشم و تۆم خۆشەوێ. تا چەند توانای خۆ گونجاندن هەیە لەگەڵ خەڵکا؟ وەڵا تا ئەو ڕادەی ئینسانەکە بگونجێی لەگەڵی بۆ نمونە تۆ کەسێک کە لێی تێبگەیت لێو تێبگە ئەوە گونجاندن دروست ئەکات ئەگەر من نەتوانم لە بەرامبەرەکەم تێبگەم ئەڵبەتە ناتوانم لەگەڵیا بگونجێم یان ئەگەر ئەو کەسە بڵین من بزانم نوع هەڵسوکەوتێکی هەبێت کە لەگەڵ منا جیاواز بێت ئەو کاتە من مەجبور خۆمی لێ دوورخەمەوە نەگونجێم لەگەڵی. تۆ خۆ گونجاندنت باشە؟ زۆر تا ڕادەیەکی باش. بە بڕوای جەنابت بۆ ئەوەی زۆرترین خۆ گونجاندنمان هەبێت هەموو شتێک کۆمەڵێ پێوەری هەیە، پێوەری خۆ گونجاندن لای تۆ چییە؟ پێوەری خۆ گونجاندن زیاتر بەلای منەوە هەڵسوکەوتە. چۆن هەڵسوکەومان شیکەرەوە؟ بۆ نمونە من هەنێک تەسەروفاتی نیکەم ناو خەڵکە تێکی چۆن بۆ نمونە هەنێ شتێ هەنێ هەڵسوکەوت هەنێ قسەکردن هەیە کە نیکەم تاوەکو کارێ نەکەی کە خەڵک بەدڵی نەبێ بەڵێ بە تەکیدیەوە مەبەستمەوە یعنی من تەسەروفێ نەکەم یان نوع قسەیەک هەیە لەناو خەڵکان نیکەم کە بزانم بەرامبەرەکەم پێی قبوڵ ناکرێت ئەو کاتە گونجاندن دروست نابێت لە بینە. خۆت تا چەند لەگەڵ خەڵکا ئەگونجێیت؟ من خۆم گونجاندوە تا حەدێکی زۆر خۆم گونجاندوە. ئەتوانی لەگەڵ خەڵ بەرامبەرەکانتا لەگەڵ هاوڕێکانمان لەگەڵ دایک و باوکمان لەگەڵ خزمەکانمان. خۆ گونجاندووە؟ بەڵێ. گرفتە کەمترە؟ بەڵێ. باشە بە بڕوای جەنابت بۆی خۆمان لەگەڵ زۆرترین کەسا بگونجێنین پێویستمان بە کۆمەڵێ هۆکارە ئەو هۆکارانە چین بۆی کە زۆرترین خۆگونجاندنمان هەبێت و دوور بین لە بەریەکەوتن؟ وەڵا خۆشەویستیمان لە بین یەکترا بێت هەم ئیجا دینەکەشمان ئەڵێ ئەبێ پێکەوە بگونجین لەگەڵ کەس و کارمانە لەگەڵ. واتە بە بڕوای تۆ خۆشەویستی هۆکارە بۆی کە زۆرتری خۆگونجامان هەبێ؟ بەڵێ. کەسانێکن لەگەڵ کەسا هەڵناکەن بەردەوام قڕیانە بەردەوام بەرێکەوتنیان هەیە. کەسایەتی کەسەکە کەوتووە ئێستا هەر کەسە و بیروڕایەکی تایبەت بە خۆی هەیە. باشە تا چەند بەلا تۆ گرنگە من کە تۆ ببینم بڵێم نیەتمە ئەم کەسە وەکو خۆی قبوڵەکەم نەک ئیسە گەورەترین گرفت ئەوەیە زۆر جار خەڵک بۆیە گرفتی لەگە بەرامبەرەکانە هەیە ئەوە وەکو خۆی بیرکاتەوە ئاخر هەر کەسە جۆرە تەبیعەتی وانە تا چەند گرنگە بڵێم نیەتمە ئەم کەسە وەکو خۆی ناسم. وەڵا زۆر گرنگە چونکە هەر کەسە و خوای گەورە کەسەکانی بە جیاوازی دروست کردووە ئەبێ چۆن زەلامەکەی بەرامبەر چۆنە ئاوا قبوڵی کەی نەک بڵێ من ئاوامەوێ ئەویش ئاوا بێتەوە پێڵم مەسڵەحەت. ئەتوانیت بە زۆر ڕێگا توانیت ئەو پەیامە بگەێنیت بۆ نمونە زۆر نزیک بوونەوە لەو کەسانی کە تۆ ئەتوانیت پابندی بۆ ڕێنمانی کە لە دڵی خۆتا هەیە توانی لە دڵی خۆتا چەسپیوە بتوانی ڕێگە بۆ خۆت خۆشکەیت لەگەڵ دەور و پشەکەتا بیگونجێنیت بۆ نمونە کەسێک بەرامبەر ئەمێ بیناسم ئەمێ زۆر تێکەڵ بم لەگەڵیا ئەمێ زۆر زۆر باشی ئاشکرا بم کە چی لە دڵیا هەیە ئەو چ شتێکی بەلای خۆیەوە بۆ من ناگونجاوە و منیش بە پێچەوانە بۆ لای ئەو تاکە شیش کە چارەسەرە بۆەوە زوو تێکەڵ بوونە زۆر تێکەڵ بوونە بەڵام هەتا بتوانی لێی نزیک بەرەوە بەڵام نەگاتە ئەو ڕادەی کە سنوورەکان بەزێنرێت دیوارەکان بەزێنرێت تا بەو ڕادەی کە یەکتری بناسین بە دووربین لە بەرکەوتنێک کە نەتوانین ئەو بگەینە چارەسەرێک کە ئیتر هیچ شتێک نەمێنێتەوە بۆ خۆمان. ئەو کەسانەی کە لەگەڵ کەسا ئیستا کە خەڵکانێکمان هەیە لەگەڵ کەم کەسا هەڵئەکەن. بەردەوام لەگە خەڵکا گرفتیان هەیە، بەردەوام لەگە خەڵکا کێشیان هەیە، ئەم جۆرە کەسانە بە بڕوای تۆ هۆکار چییە وا بەم جۆرە ڕەفتارە؟ کار ئەگەر تۆ باسی ئەمڕۆی هۆکار کەی هۆکار زۆر زۆرە. ئەگەر تۆ باسی هۆکار کەی هەر هۆکاری ئیقتیسادیە، هۆکاری ئەم ژیانەیە کە تۆی بینی، ئەم نەبوونی حکومەتیە، ئەم لاری بەرپرسانەیە. ئەگەر تۆ باسی هۆکار کەی زۆر زۆرە. باشیش ئەو گەنجانە ڕۆن بەڕێوە. پەیامت چییە بۆ خەڵک بۆ ئەوەی بەردەوام لەگەڵ چوادەورا توانای خۆگونجاندن و هەڵکردنیان هەبێت؟ بۆ ئەوەی کەمترین بەریەکەوتن و کەمترین گرفتیان هەبێت؟ ئەبێ لێبوردە بیت. لێبوردە بیت، دایم تەساموحە هەبێت، ئینسانێکی سادە بیت. زۆر زۆر ئەحتیادیە یعنی بەشەر خوای گەورە ئەقلی داوە پێی ئیشی پێ بکە خۆ گونجاندن زۆر ئاسانە. کەواتە مرۆڤێ لێبوردە بێ بۆ ئەوی کە بتوانێت خۆی بگونجێنێ چون بەڕاستی جۆرەها خەڵکمانەیە هەر کەس و تەبیعەتێکی هەر ناو عایلەکەی خۆتەوە سەیر کە هەر کەس و تەبیعەتێکی بۆ ئەم خۆ گونجاندنە بە بڕوای تۆ پێویستمان بە لێبوردەییە؟ زۆر زۆریش ئەبێ لێبوردە بین ئێمە پێشەوامان پێغەمبەرمان درود و خوای لەسەر بێ لێبوردە بووە یعنی لە ناخۆشترین کات بووە لێبوردنی هەبووە یعنی ئەمە با چاو لێی بکەین چون ئێمە ئۆمەتی ئەوین ئەبێ لەسەر ڕێگا و ڕێبازی ئەو بڕۆین لە چەندەها جەنگ ئەو هەموو شەهیدە ئەسحابە هەبووە ئەو هەموو شەهیدەم هەبووە کەچی دیلیان هێناوە بۆ لای وتمیان با لە جێگای ئەم شەهیدانە شەهیدیان کەنەوە وتمی نەخێر ئێمە ئەبێ لێبوردەمان هەبێ ئەوانە دیلن لەبەر دەستی ئێمە ئەزی ئێمەش ئەبێ لە ڕێ ئەم پیاوە بڕۆین وەکو ئەو بێ. گونجاندن ئەبێ پێغەمبەر درودی خوا لێ بکەینە پێشەوامان. پێشەوامانە هیچ گومانی تێدا نییە ئەگە ئەمە لەسەر ڕێگای ئەو بڕۆین قەت قەت هیچمان لێ نایەت ڕێبازی خۆشەویستمان بگرین ئیتر لەگەر هەموو وڵاتێک لەکە هەموو شوێنێک لەگە هەموو کەسێک لەگە هەموو نەتەوێک ئەگونجی. کەسانێکمان هەن لەگەڵ کەسا هەڵناکەن بەردەوام لەگەڵ خەڵکا گرفتیان هەیە لە کەس ڕازی نین بەس لە خۆیان ڕازین هۆکاری ئەمە چیە لای تۆ؟ هۆکاری ئەوە لای منە یعنی بڵێم چۆن؟ ئێستا هەیە لەگەڵ کەسا هەڵناکات هیچ شتێکی شتێکی هیچ کەسێکی بەدڵ نییە. فشارێکی زۆری لەسەرە لە ژیانە یعنی فشارێکی زۆری کەوتۆتە سەر وای لێ هاتووە تەحەمول نەکا بۆ نمونە لەم لاوە کێشەیەکی هەیە لەم لا کێشەیەکی هەیە وردە وردە فشار چێتە سەر مێشکی تەحەمولی هیچی نامێنێت ناتوانێت تەباو لە بابێت لەگەڵ هیچ کەسێک عنی خۆی بگونجێن لەگەڵ کەسە هەتا لەگەڵ خۆشی مشکیلەی ئەبێت. پەیامت چیە بۆ خەڵک بۆی زۆرترین گونجاندنیان هەبێت کەمترین بەرێکەوتن و گرفتیان هەبێت؟ وەڵاهی یعنی لە کاتێکە کە مرۆڤەکان خۆیان بیانەوێت زۆر بە باشی ئەگونجێن پەیامی منیش پەیامێکم هەر پەیامێ بڵێم ئیشاڵە بە خەڵکەکە ئەگات شتێکی لێ وەرەگرن پای من ئەوەیە هیوادارم یعنی من و تۆ ئەگەر هاتیتە بەردەمم بگونجێم لەگەڵتا کەسێکی تر هەو بگونجێ وەکو کەسێکی نزیکی خۆ سەیریکەی نەک وەکو کەسی بێگانەیەک ئەگەر کەسی بەرامبەر وەک کەسێکی نزیک و هاونیشتمانێکی خۆ سەیری کرد ئەکیدم گونجانێکی زۆر پیا بێ لە ژیانتا. ئەبێ لێبوردە بیت لێبوردە بیت دایم تەساموحە هەبێت ئینسانێکی سادە بیت. یعنی گونجاو نەبی لە کەسی بەرامبەرتا خەمەکانە بۆ چێ باس دەکەی یا کەسی بەرامبەرێ خەفەتی هەبوو تۆ نەگونجێ لەگەڵ یا بۆ چێ باس بکات. خۆشنەویستن و هۆکاری نەگونجان و هۆکاری دوور نەکەوتنەوە هەموو یەگەڕێتەوە بۆ ئەو قەیرانە سیاسی و ئابووری و دارایی کاکە تۆ گیرفانە خاڵیە گیرفانە خاڵیە هەنگاویشت لاوازن. من بزانم نوعە هەڵسوکەوتێکی هەبێت کە لەگەڵ منا جیاواز بێت ئەو کاتە من مەجبور خۆمی لێ دوورخەمەوە نەگونجێم لەگەڵی. تا چەند بوونی خۆشەویستی و سۆز و بەزەیی لە نێو دڵی مرۆڤەکانا وا ئەکا کە لە بەرامبەرەکانیان تێبگەن و هەروەها وا ئەکا کە زیاتر لە خەڵک نزیک بنەوە و خۆگونجاندنیان هەبێت. خۆشەویستی تا چەند هۆکارێکە بۆ خۆگونجاندن؟ بە تەئکید خۆشەویستی بە بە خاڵی یەکەم هەژمارەکرێ بۆ بەرامبەرەکە و کە خۆشەویستی هەبوو بۆ کەسێ بۆ نمونە من لەگەڵ هاوڕێیەکی خۆم زۆر خۆشەوێت زیاتر لێی تێگەم بەس ئەگەر کە یەکێکە خۆش نەوێ و نەچێتە دڵتەوە لەوانەیە باش لێی تێ نەگەی لەگەڵ یا دانەنیشی زۆر. کەسانێکمانە لەگەڵ کەسا هەڵناکەن هەمیشە خۆیان بە ڕاست دەزانن. بەرامبەرەکانیان بە هەڵە ئەزانن، دایم ڕەخنە ئەگرن، کەسیان پێ باش نییە، لەگەڵ هیچ کەسێکا هەڵناکەن، بەردەوام گرفتیان هەیە ئەم جۆرە کەسانە لە کۆڕ و کۆبوونەوەیە، لە شوێنە گشتیەکانە، ئەم جۆرە کەسانە هۆکار چییە و تۆ چۆن ناویان ئەبەی؟ بە تایشید ئەو جۆرە کەسە من خۆم کەسێکی تۆزێ تووڕەم ینی لەگەڵ هەموو کەسێکە هین ناگەم هەڵ ناکەم هۆکارەکەی دەوروبەرە تانە و لێیان یان شتێکەکەی بەلای خۆتەوە ڕاستە بەلای ئەوە ڕاست نییە بۆیە ینی لەگەڵ ئەو کەسانەیە هەڵناکەی. تا چەند قبوڵکردنی بەرامبەر وەکو خۆی هۆکارە بۆ خۆگونجاندن بۆ نمونە تۆ بڵێ من ئەم پێشەشکارم قبوڵە وەکو خۆی ئاخر یەکێ لە گرفتەکانی خەڵک ئەوەیە وا بیرەکات وەڵێ بۆچی فڵان کەس وەکو من نییە ئەی وەکو خۆی بێت ئەم پەنجانی دەستی چون یەک نین تا چەند قبوڵکردنی کەسەکە وەکو خۆی وامان لێیەکە کە بگونجێ لەگەڵ هەموو کەسێکە. قبوڵکردنی کەسەکە زۆر گرنگە پێویستە ئەو کەسە قبوڵ کەی هەر چۆنێکە لەبەرئەوەی بیروباوەڕی خۆیتی تۆش بیروباوەڕێکی خۆ هەیە کە چۆن ئەو کەسەی بەرامبەرە قبوڵەکەی ئەوێ ئەویش بە هەمان شێوە ئەو قبوڵ کە کەەوە تۆی خۆتی کەسێکی تر نی پێویست ناکات تەبیعەتی خۆ لەبەر کەسێکی تر گۆڕی و بۆ نمونە هاوڕێیەک هەیە لە لە دەوام لەگەڵ تایە تەبیعەتی جۆرێکە لە دەرەوەی بینی تەبیعەتی جۆرێکە ئەمە شوێن بۆ شوێنیش فەرقەکە. دوا پەیامت چیە بۆ خەڵک بۆی زۆرترین خۆگونجاندنیان هەبێت کەمترین بەریەکەوتنیان هەبێت؟ وەڵا پەیامین بۆ خەڵک ئەوەیە لەگەڵ یەکا ڕێ بکەون ینی هەموو شتێ بە ئاشتی و ینی خاڵی یەکەم بەڕاستی تێگەیشتنە لە کەسی بەرامبەر کە لە یەکتری تێگەیشتین لەگەڵ یەکیشا ئەگونجێین. ئەگەر کەمێک لە سیاسەت بێینە دەرەوە بێنە سەر بابە کۆمەڵایەتیەکە چیمان پێویستە چ فاکتەرێکمان پێویستە چ ئامرازێکمان پێویستە بۆ ئەوەی کە زۆرترین خۆگونجاندنمان هەبێت کەمترین بەریەکەوتنمان هەبێت؟ بەڵێ وەڵی تەسەور ناکەم هیچ شتێکە بێ ینی ئەگەر لە ڕابردوو بکەین بە پێوەر بە معیار ئەتوانین ئەو وەڵامەمان دەستکەوێت وەکو پێم وتی لە ڕابردووە ئەم گێچەڵە سیاسی و ئەم قەیرانە دارایی و ئابووری و ئەم تەکنۆلۆژیا ئەم شتانە نەبووە ڕەنگ بێ ئەم نەگونجانە و ئەم بەریەکەوتنانە تا بێت زۆرتر بن مع العلم کە ئێمە لە ئێستادا هەستەکەین ڕۆژ بە ڕۆژ قۆناغەکان بەرەو ئاڕاستەیەکی خراپتر هەنگاوانێ ئومێدێکی وا ینی تەسەورکە گەشببینیەکی وا بەدی ناکەین ئەمە من ڕەنگە بە ناوی خۆم و بە ناوی سەرجەم کۆمەڵانی خەڵکی کوردستانیشەوە ئەوە بڵێم هەر تاکێک لە ئێمە ئەبینی ڕۆژانە نازانم لە چرکەساتێکە دنیاە خەون و خەیاڵمان هەیە کە بە دەردی کابڵا ئەڵێ بووە بە خەونێک هەر بە خەیاڵ تێیاژین ئەمانە وای کردووە کە هیچ هەست بە بەوە نەکەی کە ئەگونجێی لەگەڵ کەسانێکە هەست بە نامۆبوونەکەی هەست بە غەریبیەکەی. خۆشویستن و سۆز و بەزەیی لە ناو دڵی مرۆڤەکانە تا چەند هۆکارە بۆ خۆ نزیککردنەوە لە بەرامبەر بۆ تێکەڵاوبوون بۆ خۆ گونجاندن واتە بە مانا گشتیەکەی و بە مانا ڕوونەکەی خۆشەویستی تا چەند هۆکارێکە بۆ خۆ گونجاندن لەگە خەڵکە. خۆ خۆشەویستی پیرۆزترین وشەیە بۆ ینی لە ژیانی هەر تاکێک ئەگەر ئەو وشەیە ینی بەرجەستە بێ لە هزر و بیری هەر تاکێک لە ناو هەر کۆمەڵگەیەکە دڵنیابە ئەوە گونجاندنێکی زۆر زۆر فەراهەمە بێ لە کۆمەڵگا بەڵام من پێتەڵێم ینی هۆکاری خۆشنەویستن و هۆکاری نەگونجان و هۆکاری دوور نەکەوتنەوە هەموو یەگەڕێتەوە بۆ ئەو قەیرانە سیاسی و ئابووری و دارایی کاکە تۆ گیرفانە خاڵیە گیرفانە خاڵیە هەنگاویشی لاوازن چ جای ئەوەی خۆشەویستی چەکەرە بکە لە ناو دڵ و دەروونتا کە بیبەخشی بە بەرامبەرەکەت یانی خۆشەویستی چییە خۆشەویستی ئەمڕۆ بۆ نمونە لە نێوان دوو ڕەگەزی جیاواز بۆ ئەوەی پرۆسەیەکی پیرۆز پێک بێنن کە پرۆسەی هاوسەرگیریە گەنجێکە دەسەڵات و ئیمکان و داهاتی نییە ئەبینی خەریجێکی زانکۆیە هیچ داهاتێکی نییە چەندین ساڵ یانی خوێندن بە سەرما بە گەرما بە نەبوونی و بە ڕەزالەت کۆتایی بە خوێندن ئێنێ لەبەر ئەم هۆکارانە و خراپ خراپی پلانی دەسەڵاتی سیاسی ینی ئەو گەنجە هیچ ئومێدێکی نامێنێ کە بەردەوامی بە خۆشەویستیەکەی با لە بەرامبەر ڕەگەزی بەرامبەری کە ئافرەتێکە کچێکە خۆشی ویستووە بەڵام بڤەی لێکراوە حەرامی لێکراوە بەهۆی ئەوەی کە هیچ قەیرانێکی دارایی ڕێگەی پێنایە ئەو هەنگاوە بنێت تا پرۆسەیەکی پیرۆز پێک بێنێ کەواتە لەم خاڵەدا ئەگەینە ئەو ئامانجەی کە تەنانەت کاریگەری لەسەر ئەو خۆشەویستیەش کردووە. دوا پەیامت چییە بۆ خۆگونجاندن؟ پەیامی من هەمووی ئەگێڕمەوە بۆ دەسەڵاتی سیاسی. دەسەڵاتی سیاسی لە ماوەی قەڵەمڕەوی چارەکە سەدەی ڕابردوویانە ئەگەر بێت و ئاوڕێک و یانی بیرێکی جددی نەکەنەوە لە فەراهەمکردنی فەزایەکی ئازاد لە فەراهەمکردنی ژیانێکی ئینسانی لە فەراهەمکردنی لانی کەم ئینسانانە ژیان لە مافە سەرەتایەکانی خۆی مەحروم نەبێ ینی ئەبێ مەسیریان. مەسیرێکی خراپ هەبێ بە جدی یانی هەموو ئەم شتانە کە تۆ باسیەکەیت و من باسم لێوەکردن هەموو یەکێڕمەوە بۆ دەسەڵاتی سیاسیە گینا ئینسان ینی کائینێک هەمیشە حەزی بە خۆشببختی هەمیشە حەزی بە خۆگونجانە هەمیشە حەزی بە خۆشەویستیە بەڵام مع الاسف دەسەڵاتی سیاسی تا ئەو ئەندازەیە کارتێکەر بووە لە هەمبەر هزر و بیری ئینسانەکانی ناو کۆمەڵگا. هیواخوازم کە ئێمەش تا ئێستە خۆگر بووین بەردەوامی بدەین لەو خۆگریەمان، بەڵام کە جامیش پڕ بوو لێی ئەڕژێ، کە گەییە ئێرە ئیتر ئینسان تەحەمولی نامێنێت و ئەیگاتە بن دەست. کەسانێکن لەگەڵ کەسا هەڵناکەن، بەردەوام قڕەیانە، چارەی خەڵکیان ناوێت، هەر خۆیان بە حەق ئەزانن، بەرامبەر بە دایم بە هەڵە ئەزانن، دایم ڕەخنەگرن. ئەم جۆرە کەسانە چۆن بتوانین قەناعەتیان پێ بێنین کە ئەوانیش بێنە سەر ڕێگەیەکی باش و لەگەڵ خەڵکا زۆر بگونجێن؟ ئێستا بۆ نمونە من من کەسێکی خراپم با بڵێین تێگەشتی تۆ بە زمانێکی شیرین لەگەڵ منا قسە ئەکەی تێگەشتی ئەم هینتە ئاستی خۆ تێگەی ئەگەر تۆ بە وشەیەکی ڕق لەگەڵ ما بی تێگەشتی من ئەو تەحەمول و شتەم هەبێ تێگەشتی تەبعەن باش نابم. خراپترە. بەڵێ یعنی ئەمە ئەمە ئەم بۆچوونی منە ئەمە بۆچوونی منە تێگەشت ئەو کەسانی کە لەگەڵ خەڵکە تەحەمول ناکەن تێگەشت یاخود کۆمەڵ شتێک بەرامبەر بەرامبەرەکان ئەیدرکێن بە باشێکی شتێکی باشی نازانم یەکەم خاڵش بۆ ئەوە ئەگەڕێتەوە کە ئێستا ئینسان تێگەشتین مرۆڤەکانی ئێمە ئێستا تێگەشتی لەم وەسەی ئێستا تێگەشتی وامانە لێ کردووە لە کوردبوونی خۆمان پەشیمان بینەوە لە هادئی خۆمان پەشیمان بینەوە کۆمەڵە شت هاتۆتە ئێستا ئەم وەزعە ئێرە ئەم قەیرانە دروستی کردووە تێگەشتی ئەگەر توڕێش بین ئەگەر تێگەشتی یعنی کۆمەڵە شتیش کەن گەنجەکانمان هێشتا ناقیانی و ئێمە نابێ بڵێن وەڵا کاکە ئەمڕۆ تێگەشتە و توڕێ بێ ئێمەش ئەو بەو شێوازە لەگەڵیا بین. دوا پەیامت چییە؟ بۆ ئەم ئەم وەزعی ئێستا بڵێن یعنی بۆ ئەم بابەتە بۆ خۆگونجاندن لەگەڵ خەڵکە. من داوا لە هەموو کەسێک ئەکەم لە خۆمەوە دەست پێ ئەکەم یەکیشیان خۆم کە تێگەی زۆر زۆر لەگەڵ خەڵکە ڕووم خۆشە تێگەی هەموو کارێ دەم بە پێکەنین بوومە تێگەشتی ناو دڵی زۆر زۆر کەسە تێگەشتی من جێگەی خۆم کردوێتەوە تێگەشتی منیان خۆشەوێت ئەوانیش کە تاکو ئێستا خۆیان بە تۆزێ تووڕ دەئەنێن و تێگەشت یاخود تۆزێت کێشیان هەیە تێگەی با لە بەرچاو ڕەفیقەکانە یاخود لە بەرچاو دایکیان باو هەر کەسێ بێ تێگەشتی بتوان بە شێوازێکی جوان و ڕووی خۆش و زمانی شیرین و خۆیان دەرخەن. خەڵکە خۆش بوێت، ڕێز لە خەڵک بگریت، خۆشەویستی لە دڵتایە بەرامبەر بە خەڵک، ڕق و کینەت نەبێت، ئەمە تا چەند هۆکارە بۆی کە زۆرترین خۆگونجاندنە هەبێت؟ من یەک شتی عەرز کەم لەم ڕۆژەیە ئێستا وای لێهاتووە خۆشەویستی کەم بۆتەوە لە بەینی خەڵک یانی ئینسانەکان وایان لێهاتووە تەنانەت بۆ بەرامبەری بڵین نزیکترین کەسی خۆی هەوڵ نایە ئەو خۆشەویستی بۆ دەربڕێت یان ڕق و کینەمان زیاتر ئێمە ئیتر نازانم یان هەوڵ یان هی ئەوەیە زروفەکە وایە یان چییە وایە بەڵام بەڕای من بەڕای من خۆشەویستی بنەمایەکی زۆر زۆر گەورەیە بۆ بینی بۆ گونجاتنی ئینسانەکان ئەوەی خۆشەویستی عفو ئەوەی خۆشەویستی دەربڕین بۆ یەک ڕق و کینە بشارینەوە. دوا پەیامت چیە بۆ خەڵک بۆی زۆرترین خۆگونجاندنیان هەبێت کەمترین بەریەکەوتنیان هەبێ؟ وەڵا پەیام بۆی هەموو ئینسانەکان یەکیان خۆش بێت پەیام بۆی هەموومان یەکتری قبوڵ کەین کەسمان نەزرەی نەزرەیەکی وا لەسەر بەرامبەر دروست نەکەین کە لێمان دوورکەوێتەوە چونکە کە دوور ئینسان دوورکەوتووە لە کەسێک ڕق دروستە بێت. دوا پەیامت چیە بۆ خەڵک بۆی زۆرترین خۆگونجاندنیان هەبێت و کەمترین بەریەکەوتنیان هەبێت؟ وەڵا چەند لەگەڵ یەکترا بگونجێین باشترە هەم بۆ خۆمان و هەم بۆ وڵاتەکەشمان بۆی بەرەو پێشیش بڕۆین چونکە وڵاتەکانی کە کەس لاقەی بەسەر کەسەوە نییە ئەگەر دژی ئەو نەبێت. تا چەند بەلا تۆ گرنگە بڵێی نیەتمە ئەم کەسە وەکو خۆی ئەناسم نەک وەکو خۆم؟ ئەبێ یەکەم جار لە ڕووی خۆتەوە سەیری بکەیت بۆ نمونە من ئەمەوێ ئەو شتە بکەم ئەمەوێ ئەو کەسە بناسم بەڵام ئایا ئەو ئەیەوێ من بناسێت تێگەی ئەو ئەیەوێت ئەو شتێک کە لە دڵی منایە ئایا لە دڵی ئەویشە هەیە ئەو شتێک کە من خۆم پێی پابەندم ئەو لە دڵی خۆیان پێی پابەندە بەو جۆرەیە. دوا پەیامت چیە بۆ خەڵک بۆی کە زۆرترین خۆگونجاندنیان هەبێت کەمترین بەریەکەوتنیان هەبێت؟ وەڵی هەتا توانن بە عەسابێکی ساردەوە تەحەمول لەگەڵ کەسانی دەوروپشیان کەن هەرچەندە بە بۆنەی ئەم قەیرانەوە خەڵک زۆر عەسابی تا ڕادەیەک تا ڕادەیەک لە عەسابێکی زۆر هەستیارایە هەتا توانین خۆمان پەیڕەو بکەین بەو کاریگەرانی کە لەسەرمان ڕووەیەن هەتا بتوانین ئەو سنوورەش تێپەڕێنین. ئەو بارگرانیانە تێپەڕێنین کە ڕووبەڕوومان ئەبنەوە. ڕاوبۆچوونی هاوڵاتیان سەبارەت بەو بابەتەی خستمانە ڕوو بەو جۆرە بوو. هەندێک پێیان وایە مرۆڤ دەبێت زۆرترین توانای خۆگونجاندنی هەبێت بۆی کە بتوانێ لەگەڵ ئەو جۆرە بیرکردنەوە و تەبیعەتانەی کە لە کۆمەڵگادا بوونیان هەیە خۆی بگونجێنێت بۆ ئەوەی کەمترین بەریەککەوتنی هەبێت. هاوڵاتیەکی دیکە پێی وایە بەهۆی بارودۆخی سیاسیەوە لەم ڕۆژگارەدا هاوڵاتیان وایان لێ هاتووە. کەمترین توانای خۆگونجاندنیان هەیە و زۆرترین بەرێکەوتنیان هەیە چونکە مێشکیان پڕە و عسابیان گەرمە کە مرۆڤی مێشکی پڕ بوو لەوانەیە توانای خۆگونجاندنی کەم بێتەوە. هەندێک لە هاوڵاتیان دیکە پێیان وایە مرۆڤ بۆ ئەوەی کە تووشی بەرێکەوتن دەبێت دەبێت لە بەرامبەرەکانی تێبگات و دەبێت کەسەکە وەکو خۆی بناسیە و وەکو خۆی قبوڵی کات نەک وا بیرکاتەوە بڵێت ئەبێ ئەم کەسە وەکو من بیرکاتەوە و وەکو من ڕەفتار کات چونکە هەر کەسە بە جۆرێکە و خوای گەورە هەر کەسە و بە جۆرێک دروستی کردووە. بۆیە گەورەترین هۆکار ئەوەیە کە ئێمە بتوانین لەگەڵ بەرامبەرەکانمان خۆمان بگونجێنین بەو جۆرەی کە کەسەکانمان قبوڵ بێ وەکو خۆیان، ئەو کاتە کەمترین بەرێککەوتن ڕوودەدات. ئێمە هیوادارین تەبایی و خۆگونجاندن لە نێو تاکدا زیاد بێت، کەمترین بەرێککەوتن هەبێت، بۆ ئەوەی ژیانی خەڵکی بە خۆشی و بە تەبایی بڕوات و دوور بن لە هەر ڕووبەڕووبوونە و لە هەر گیروگرفتێک. پەیامی ئەم جارەشمان گەیشتە پایان. تا پەیامێکی تر هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین، خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.